دەستگیر کرابوو، ئەلبەتە ئەویش ئازاد کراوە. دەمانەوێت زانیاری زیاتر لە ئەو وەربگرین. بەرزان دەمباش، سەدەمێن گرتناوە چ بوون؟ چما هون هاتنە گرتن و کی بۆ هین گرتن؟ ئەم کاتە و باش کاکە گیان، وەڵی ڕاستەکەی ئەوەی کە ئێمە لەوێ بوون نزیکی کاژمێر 11 بوو. ئێمە ڕەشێکی ڕاستەو خۆمانە بوو سەبارەت بۆ کۆنگرەی کە یەکێتی پەرلەمانتاران کۆنگرێکیان ئەنجام داوە. پەخشی ڕاستەو خۆمان لێ بوو. پاش پەخشەکە یەکسەر کە کۆتایی هات بوو، دیارە سارێک من ملاحەزەم کرد بوو کە سارێکی تاکسی لێ وەستا بوو. کەسێک هات یەکسەر وتی هەویەکانتان. وتم بۆچی؟ لەبەروی کەسێکی مەدەنی بوو. یعنی ئاسایش بە تاکسی هات بۆ بەرزان؟ بەڵێ، ئۆتۆمبیلێکی تەکسی پێ بوو. سەرەتا ئەو کەسەی یەکەم کە هات وتی هەویەکانتان. وتم بۆچی؟ لەبەروی کە هیچ جلوبەرگێکی سەربازی یاخود عەسکەری لەبەر نەبوو تا من بزانم کە پۆلیسە یا ئاسایشە. وتم بۆچی؟ وتی نامناسنەوە؟ وتم نەخێر، من ناتناسم. تر دیار بوو ئومێد چۆمانی کە لەگەڵما بوو ئەوەی ناسیەوە، لەبەروی لە هەمان شەوی کە ئۆفیسی NRT داخرابوو ئەو کەسیان لەگەڵا بووە، کارمەندی ئاسایشە. وتی بات ناسم. تر لەگەڵ ئومێدا کەمێک مناقەشان کرد، وتی چۆن دوا هاتوویتەتەوە ئێرە و ئەمانە. بە منی وت باجەکە و وتم تا من باجی تۆ نەبینم کە ئاسایشی، من چۆن بیدەم بە تۆ؟ ئاخر من تۆ ناناسم. دواتر هەر لەو قسانەیە بووین، ئۆتۆمبیلێکی تر هات، ئۆتۆمبیلێکی فۆر بووی، فۆرتی جامڕەش بوو، نزیکی چوار چەکداری تیا بوو بە جلوبەرگی مەدەنیەوە. پێیان وتم سەرکەون. ئیتر کە چەک وەمانیان پێ بوو بە منیان و سەرکەون و ترمش سەرکەوتمەوە. سەرجەم کەل و پەلەکانی تیمی NRT کە لە پەخشی ڕاستەوخۆ، لە کامیرە، لە ستاندەکە، لە هەمویان، مایکەکەشەوە، تەنانەت هەموو ئەوە دیزانە هەمویان سەرخستن سارەکە و منیان برد. ئومێدیش بە سارێکی تر، پێم وابێت ئومێدیان بە سارێکی تەکسی برد و سارەکەی خۆشی بە هەمان شێوە لەگەڵ ئەوانان ڕۆیشت. من نازانم چونکە ئۆتۆمبیلەکە بڵێن من لە پشتەوە سەرکەوتم، هەردوو لای من هەرێکی و کارمەندێکی ئاسایشی لەگەڵا بوو. لەوەی کە مناقەشان لەگەڵ نەکرد نەمزانین بە چی ڕێگاکە منیان برد، بەڵام ئەوەی کە دیار بوو لە پشتی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە لەوێ ئۆتۆمبیلەکان ڕاکرد و کۆمەڵێک قسەیان بە من و یەکێک لەوانە ئەوە بوو کە تۆ چۆن هاتوویتەوە بۆ ئێرە؟ وتم من خۆمە کارتی NRT م لە هەولێر، بەڵام خەڵکی کەرکووکم و لە ئێستادا بە مەبەستی خوێندن لێرەم. وتی چۆن دەتوانی شکی؟ وتم وەکو بینیت کە ئێمە کامێرا و ئەجیزەی خۆمان پێ و لێرە ئیشەکەین. وتی بۆتان نییە ئێوە لێرە ئیشکەن؟ وتم ئەگەر ئەمرێکی یاسایی هەبێت لێرە لە حاکمەوە کێشە نییە، ئێمە دەتوانین بەپێی یاسا ئیشی خۆمان ڕاگرین، بەڵام ئێوە کە ئۆفیسەکەتان داخستووە ئێمە ئیشی خۆمانەکەین. لەو مناقەشانەی وتر سەرجەم کەلوپەلەکانیان لێ سەندین و نزیکی تر زۆر پێیان وتم کە نابێ ئێوە لێرە ئیشکەن و ئێمە بەدواتانەوەین، هیچ شێوەیەک نابێ ئێوە لێرە ئیشکەن تا ئێمە مۆڵەتتان نەدەینێ. بەڵێ بەرزان، ینی هین برنە جەم باڵەفرخانەیان کو فڕۆکەخانەیە، ینی چما تو بریاوەر و لەور تو بجێ هێلای؟ بەڵێ، لەوێ دوای کە باجشتەکانی سەرجەم باجەکانی من کە هەوی خۆم بوو، باجی NRT بوو، سەرجەمی زیزانەکان تر بەتاڵ کردەوە و لەوێ بە منیان وت دابەزە خوارەوە. ئیتر لەوێش پرسیاری ئومێد چۆمانیم کرد، وتم باشە ئومێد چۆمانی دەتوانن بیبینم یاخود شتێک؟ چونکە مۆبایلەکەی منیان کوژانە بۆ. دوای کە پێی مۆبایلەکەی منشیان کرد بە تەواوەتی کە چی تایە و چی تیا نییە، بە زۆریش پاسپۆرتەکەیان پێکردمەوە. دواتر وتیان کاکە گیان دابەزە و پێویست ناکات لێرە ئیش کەن تا ئێمە مۆڵەتتان نەدەینێ. بەێ بەرزان، هیچ فەرمانێکە دادوەری یان هیچ تشتێک بۆیان ڕاهەبوو نەگوت و بە فەرمانە کێوی کاری دکەن؟ چونکە من پرسیاری وەشم لیان کرد، وتم ئێمە کاتێک ئیش دەکەین یاخود ئیشی خۆمان ڕادەگرین بە فەرمانێکی دادوەری، فەرمانێکی یاسایی بێت، بەڵام ئەوان هیچ ئاماژەیان بۆ نەکرد. وتیان ئێمە بە فەرمانی خۆمان ئۆفیسەکەی ئەومان داخستووە، ناشبێ ئیش کەن تا ئێمە فەرمان نەدەین کە ئێوە ئۆفیستان بکرێت و ئیشی خۆتان بکەن. بەێ سپاس ji بۆ تەبلی بوونا تە بەێ تەماشەوانێن ژاوا کو هین گوهدار بوون نوچەگانێ.